ئامادە بوون وەک دەبینن لە وێنەکەدا لە لای چەپی شاشەش وەک باسمان کرد ئێستا کە دەیبینن لەسەر شاشەی ڕوودا و گەلەری شانەدەرە لە ناو پارکی شانەدەر کە ڕوودا و بە شێوەیەکی ڕاستەوخۆ ڕووماڵی کردنەوەی ئاگرەکە دەکات. دیارە هاونیشتمانیان لەوێ کۆبوونەتەوە بۆ ئەوەی کە ئاگرەکە بکەنەوە بە مۆبایلەکانیان وێنەی دەگرن. ئێستا ئامادەکاری دەکرێت دوای لەوانەیە دوای چەند خولەکێکی دیکە ئاگرەکە بکرێتەوە. وەک دەبینن لە وێنەکەدا خەڵک ژمارێکی زۆری هاونیشتمانیان لە پارکی شانەدەر بەگشتی ئامادە بوونە. لەسەر گەلەری شانەدەر هیچ شوێنێک نییە بۆی هاونیشتمانی لێ ڕابوەستێت، واتە تەواوی بە تەواو خەڵک لەسەر گەلەریەکە وەستاون. لە ڕێگەی کواد کۆپتەری ڕووداویشەوە وێنەکان دەبینن، ئەوەی کە دەبینن لەسەر گەلەری شانەدەرە ئەو شوێنەی کە ئاگرەکەی لێ دەکرێتەوە و خەریکە ئامادەکاری دەکرێت بۆ ئەوەی کە ئاگرەکە بکرێتەوە. وەک باسمان کرد ژمارەیەکی یەکجار زۆری هاونیشتیمانی لەسەر گەلەریەکە ئامادەن، هیچ شوێنێک نییە خەڵکی دیکەی بۆ بچێت و ئەو خەڵکەی دیکەش کە لە پارک شانەدەر ئامادەن لە ناو پارکەکەدا دابەش بوونە ئاهەنگ دەکەن و خۆشی دەردەبڕن بۆی بە بۆنەی جەژنی نەتەوەی نەورۆزەوە. و ئەو وێنانەی کە ئێستا دەیبینن پارێزگای دهۆکە، لەوێش ئامادەکاری دەکرێت بۆ ئەوەی کە ئاگری نەورۆز بکرێتەوە. ئەو وێنانەی کە ئێستا دەیبینن پارێزگای دهۆکە، دهۆک دهۆکا دەلال، لەوێش ئاگری نەورۆز خەریکە دەکرێتەوە و ئامادەکاری دەکرێت لەسەر سەکۆیەکی بەرز لە سەنتەری شاری دهۆکەوە بە ئامادەبوونی ژمارەیەکی زۆری هاونیشتیمانیان وەک لە وێنەکەدا دەیبینن بە شێوەیەکی ڕاستەوخۆ. بەڕێزان ڕووداو لە تەواوی شار و شارۆچکەکان لە ڕێگەی تۆڕی پەیامنێرانیەوە ڕووماڵی جەژنی نەتەوەی نەورۆز دەکات. ئێستا لە ئێمە لە پارکی شانەدەرین و ڕاستەوخۆ دهۆکتان بۆ دەگوازینەوە کە کەمێکی دیکە ئاگری نەورۆز لە دهۆک دەکرێتەوە. ئێمە لە چاوەڕوانیداین تاوەکو ئاگرەکە بکرێتەوە. بە هەمان شێوە لە پشت ئێمەشەوە لە پارکی شانەدەر لە سەر گەلەری شانەدەر ئامادەکاری دەکرێت بۆ ئەوەی کە وەک لە ڕێگەی کوادکۆپتەری ڕووداوەوە دەیبینن ئێستا ڕاستەوخۆ خەڵکێکی زۆر هاونیشتمانێکی زۆر ئامادەن بۆ ئەوەی کە بەشدار بن لە مەراسیمی کردنەوەی ئاگری جەژنی نەورۆز. لە ڕێگەی خەڵک خۆشی دەردەبڕێت بە بە بۆنەی جەژنی نەتەوەی نەورۆزەوە لە ئاسمانەوە بە شێوەیەکی ڕاستە و خۆ بۆتان دەگوازینەوە. بەڕێزان ئێستا خەریکە ئاگرەکەیان کردەوە، مەشخەڵی جەژنی نەورۆز لەسەر پارکی شانەدەر داگیرسا. وەک دەبینن بە شێوەیەکی ڕاستەوخۆ لە ڕێگەی کوادکۆپتەری ڕووداوەوە بە شێوەیەکی ڕاستەوخۆ بۆتان دەگوازینەوە لە نێو پارکی شانەدەر لە هەولێری پایتەخت لەسەر گەلەری شانەدەر بە ئامادەبوونی ژمارەیەکی زۆری هاونیشتمانیان وەک دەیبینن بە شێوەیەکی ڕاستەوخۆ ڕوودا و دەیگوازێتەوە. ئاگری ئەمساڵی نەورۆز لەلایەن منداڵانی شەهیدانەوە. بەڵێ بەڕێزان وەک دەیبینن لە وێنەکەدا ئێرە پارکی شانەدەرە، سەرگەلەری شانەدەر لە دیمەنێکی یەکجار سەرنجڕاکێش و جواندا لە ڕێگەی کوادکۆپتەری ڕووداوە وێنەکان دەبینن. مەشخەڵی ئاگری جەژنی نەورۆز لەسەر گەلەری شانەدەر داگیرساوە وەک دەیبینن بە ئامادەبوونی ژمارەیەکی یەکجار زۆری هاونیشتمانیانی پایتەخت و تەنیا لە ڕێگەی ڕووداوەوە ئەو وێنانە دەبینن، بە شێوەیەکی ڕاستەوخۆ ئەو وێنە زیندووانە دەبینن. ڕووداو لە تەواوی شار و شارۆچکەکان بە هەموو شێوازێک ڕووماڵی جەژنی نەتەوەی نەورۆزی کردووە. وەک دەبینن ئێستا لە ڕێگەی ئاسمانەوە وێنەکان بە شێوەیەکی ڕاستەوخۆ دەگاتە ئێوە لە نێو ئامادەبوونی ئاپۆڕای جەماوەری پارێزگای هەولێر و و پارێزگاکانی دیکەش بە هەمان شێوە، تەنانەت لە لە ڕۆژهەڵاتی کوردستان، لە ڕۆژاوای کوردستان، لە باکووری کوردستان ژمارەیەکی یەکجار زۆری هاونیشتمانیان ئامادەی ڕێوڕەسمی کردنەوەی ئاگری جەژنی نەورۆزن لە پایتەختی کوردستان لە سەر گەلەری شانەدەر وەک لە وێنەکەدا دەیبینن. بەڵێ بەڕێزان ئەو وێنانەی دەیبینن با شێوەیەکی ڕاستەوخۆیە تەنیا لە ڕێگەی ڕووداوەوە لە پایتەختی باشووری کوردستانەوە بە شێوەیەکی ڕاستەوخۆ مەشخەڵی ئاگری جەژنی نەورۆز لەسەر گەلەری شانەدەر داگیرسا و بە هەمان شێوە لە پارێزگەی دهۆکیش ئامادەکاری دەکرێت بۆ ئەوەی کە ئاگری نەورۆز بکرێتەوە و لە وەک پێشتر لە وێنەکاندا پیشانماندان لە ئاکرێش وەک نەریتی ساڵانە بە شێوازێکی یەکجار جوان جەژنی نەورۆز پیرۆز کرا، خەڵک لەسەر سەر چوونە سەر چیا و ئاگری نەورۆزیان کردەوە. ئەوەی ئێستا دەیبینن لە پایتەختی باشووری کوردستان ڕاستەوخۆ لەسەر گەلەری شانەدەر لە پارکی شانەدەر مەشخەڵی ئاگری نەورۆز داگیرساوە بە ئامادەبوونی ژمارەیەکی یەکجار زۆری خەڵکی کوردستان. وەک دەیبینن پارکی شانەدەر ژمارەیەکی یەکجار زۆری خەڵکی لێکۆبێتەوە دەیانەوێت بەشدار بن لە کردنەوەی ئاگری جەژنی نەورۆز. ئەمەش بە هەمان شێوە گەلەری شانەدەرا لە زاویەیەکی دیکەوە ڕووداو بە شێوەیەکی ڕاستەوخۆ دەیگوازێتەوە. تەنیا لە شاشەی ڕووداو ئەو وێنانە دەبینن. ئاهەنگ و خۆشی خەڵکی کوردستانە بە بۆنەی جەژنی نەتەوەیی نەورۆزەوە. بەڕێزان ڕووماڵی ڕووداو پێشوازیەکی یەکجار گەرمی لێکراوە لەلایەن خەڵکی باشوور و باکوور و ڕۆژهەڵات و ڕۆژاوای کوردستانەوە لە نێو پارکی شانەدەر و ئامادەبوونێکی بەرچاویان هەیە هاونیشتیمانیان و بەشدارن لە کردنەوەی مەشخەڵی ئاگری جەژنی نەورۆز لەسەر گەلەری پارکی شانەدەر لە پایتەختی باشووری کوردستان لە هەولێرەوە. ئەمەی دەبینن لە ڕێگەی کوادکۆپتەری ڕووداوەوە لە ڕێگەی ئاسمانەوە تەنیا لە ڕووداو دەتوانن بە شێوەیەکی ڕاستەوخۆ بیبینن. بەڵێ بەڕێزان وەک ئاماژەمان پێدا لە ڕێگەی کوادکۆپتەری ڕووداوەوە ڕاستەوخۆ مەشخەڵی ئاگری جەژنی نەورۆز لە پایتەختی باشووری کوردستانەوە دەبینن لەسەر گەلەری شانەدەر لە هەولێر بە ئامادەبوونی ژمارەیەکی یەکجار زۆری خەڵکی کوردستان لە هەر چوار پارچەی کوردستانەوە ئامادە بوونە. ڕووداو بە شێوەیەکی ڕاستەوخۆ ڕووماڵی دەکات لە هەولێر و دهۆک و سلێمانی و شار و شارۆچکەکانی دیکەش بە هەمان شێوە بە شێوەیەکی ڕاستەوخۆ تەنیا لە ڕێگەی ڕووداوەوە وێنەکان دەبینن. ئێستا لە دهۆکیش کەمێکی دیکە ئاگری نەورۆز لە پارێزگای دهۆکی دەلالیشەوە هەڵدەکرێت، لەوێش بە شێوەیەکی ڕاستەوخۆ بۆتانی دەگوازینەوە. کەمێک بەر لە ئێستا دیمەنە جوانەکانی ئاگرێتان بینی کە لە تابلۆیەکی هونەری دەچوو لەسەر شاخەکەوە، خەڵک بە شێوەیەکی زۆر جوان ئاگری نەورۆزیان کردەوە. لە پایتەختی باشووری کوردستانیش وەک لە لە پشتمانەوە دەیبینن لە ڕێگەی کوادکۆپتەری ڕووداویشەوە بە شێوەیەکی ڕاستەوخۆ دەیبینن. بەڵێ بەڕێزان دەچینە لای پەیامنێرمان سێن مفتی کە لە پارک شانەدەرەوە لە ناو هاونیشتمانیانەوە لەگەڵمانە. سێنم کاتت باش. سێن،